هەموومان دەزانین خیانەتی ئۆکتۆبەر و شانزەی ئۆکتۆبەر و کەرکووک گەورەترە لە شوێنە شار و شارۆچکەکانی کە و قورهێنانی ئەو هێزانەی عێراقیش قورساییەکەی لەسەر کەرکووک بوو کە هاتنە کەرکووک لە بارگەکانی ئێمە نیشتەجێکردن بۆ حموکمەوەی کەوە خەڵکی تر پێشڕەوی کردن بارگەکانی ئێمەیان پێپیشاندان و لە بارەکانی ئێمە نیشتەجێکران چکۆ لەوێ شوێنومەکانەکە بڵێن زیاتر بوو و ئەو کاتە لە شوێنێک ئەگەر سریەک جێگیرکرابێت لای ئێمە فرقە و قیادی فەیلق و ئەوانە وەکوونەڕێ نیشتەجێکران ئێستا ئەوانە قولیانداوە وەکو شوێنەکانی کە چۆن لە مەخمور و چۆن لە مووسڵ و شوێنەکانی کە چۆڵ دەکەن و قەرارە لە کەرکووکش و لە خانەقین و شوێنەکانی کەش بە هەمان شێوە هەموو بارگەکان چۆڵکەن بەڵام تا ئێستا دەگەڕێن بە دوای بەدیلەکەدا دەگەڕێن بە دوای بەدیلدا بۆ ئەوی کەوا جێگایان بێتەوە بۆ ئومێدی ئەوین کە هەرچی زووترە پێش هەڵبژاردن و پێش نەکار بکەهاتی هەڵبژاردنیش بگات لەم چەند ڕۆژەدا کۆتایی بەوە بێت و بارگەکانی خۆیان بگوازنەوە بۆ ئەوی کە ئێمەش بچینەوە ناو بارگەکانی خۆ